بەڕێزان چەند بارە ئاسا ئەو کاتتان باش. وەرن هەندە قسە و باز دەکەین. دۆسیە دەجوڵێ، دۆسیە بەدەستە خۆت نییە بەڕێزان. خەبەر دروست دەبێت، دۆسیە دەجوڵێ. وەرن عەبدوللەتیف دەستی بە فشە کردێ. فشە و پاساوی ترس و ئەو میلەتەی چەواشە دەکاتن. واللە وە دەزان ساری 30 و 40ەکانە بە کەیف خۆیان دێن کۆمەڵی قسە فڕێ دەدەن پاساو لۆ درۆکانیان. هەندە قسە باز دەکەینە سەر عەبدوللەتیف ببورن عەبدوللەتیف سەلەفی. هەر ئێستاتان دە برادەریش دێن. کاکم وەڵا گاڵتە بە خەڵک دەکەن. وەزان سەردەمی دیاقنۆسە ئەو سەردەمە چ کۆن یۆنانیەکان بووە. کورە کاکە قسەک شەرم لە خۆتان بکان. ئەی هاوار، ئینسان کو دەکرێ ئەوە لەو سەردەمەی تەکنەلۆجیای ئەو هەموو درۆ دەلەسە بکە کە بە ملیۆن کورد لە ئەوروپایە، بە ملیۆن کورد لە ئەوروپایە. هاڕیان خورشی ترکیش تەفسیراتی جیا هەیە، بەڵام ئەو کوڕام گەیاند، ینی دوێنێ من یەکەم کەس ڕام گەیاند ئەوە خێزانەکەی کوڕەکەی خیانەتی لێکردینە حەبیان دایە. ئەگەنا ببورن ببورن، ئەگەنا هەمووتان دەزانن کە عەبدولەتیف سەلەفی، ببورن، خورشید هەرچی باش تێکەر بووین، ئەمەش خورشید هەرچی وا بە ئاسانی تەسلیم نەدەبوو، وا بە ئاسانی تەسلیم نەدەبوو. بەس خیانەت لە ناو ناپاچی ناو بنەماڵەکەی دروست بووە، بۆیە هەمان بەبێ شەڕ تەسلیم بوونە. ئەزا هێزە دژە تیرۆری پارتیش بە سەرکەوتن وێنەی ئەوە کە نەما چوونە زەپەکی زۆر گەورەیان گرتیە. بەس بنەماڵەی خۆشی تەرچی بێدەنگ بوون. هیچ من ناڵم لەگە توندو تیژی نیم، بەس ئەو بێدەنگیەتان دەشبینی پارتی قۆستیەوە. ئەوڕۆ ناسبەی دەرێ بەردەدەن بەردەدەن، بەس دەبینن چەند مانگ و چەند ساڵ دەخایەنیت. باشە دەبینن چەند مانگ و چەند ساڵ دەخایەنیتن. ئەوە سیفەتی پارتیە، دایم سعات پێ دەڵێت تو هیچ مەکە ئەمن لوت دەکەم، دوای ئەو هیچ ناکات. ڕێز و خۆشەویستی هاوڕێن، ئێستا دەست پێ دەکەین. با هەر دەست پێ بکەین. هاوڕێیان، عەبدولەتیف سەلەفی ئینسانی وا بێ چاوڕوون نەدیتیە، یعنی ئەوە دەشبینن وەکومە، لەبەر ئەوەی ئێستا سەردەم نییە گوتە گوتە، هەموو قسەکان دەکەویتە ناو میدیا. عەبدولسەلەفی عەبدولەتیف وتی ئەوە ژیری دەستکردە، دوای گوتی باندە، دوای ئەوە گوتی موئامەرەیەکی گەلە گەورەترە لەوەی کە ئەمن تەسەوڕم دەکرد. دوای ئەوە دەیان تەفسیری کەی هینا، گوتی ئەم دەچم دەبەمە ئەو دۆسیەم دەبەمە لای دادگای خوای، کەچی داگاکەی بردە بەڕیتانیا. ئی هاوار کاکە، دادگای خودا لە بەڕیتانیا نییە. ئەنی بە جدی لە هەمووی ئابڕوو بەرتر، ینی دادگای بەڕیتانیا دادگایەکی علمانیە، ینی دادگایەکە ئەوان بە کفر و ئلحادی تێدەگەشتن. یعنی ئێستا عەبدوللەتیف سڵ لە هیچ درۆیەک ناکاتەوە لۆ پاساوهێنان بۆ هەموو ئەو هەموو کارە قێزەوەنەی. وتی نا هەڵنایەم، هەڵات. تا ئەنەسا دەڵێت بۆ لە کەرکووکەوە درۆی دەکەن، سەفەر بۆ تورکیا بڕۆم بزانن نە هەندە ئاکوتی پێدەوێتن. بە نمونە دایم سەعات هەیە هەفتانە خۆی پێچاتەوە، بڕۆ سەیری ڕسمەکەی بکەن. دوێنێ گوتی ناڕۆم، ئەوڕۆ هەستایە ڕۆییە و هیچ گرەنتیەک نەبێتەوە. یعنی عەبدولەتیف درۆ لە دوو درۆی دەکە لۆ پاساو هێنانەوە لۆ کەیسەکەی کە کوو دەڕوا وەکو حەبلێک زیاتر لە خۆی لە منی خۆی دەئاڵێنی، بێدەنگ بێ باشترە. یعنی وتی ئەوقاف لەگەڵ مە، ئەوقاف دەریان کرد، بە تەمابوون دەری بکەن. هەرچی گوت لێدوانیدا هەموو درۆ دەرچوو، پاساوی هیچ پێ نییە. کفر و ئیلحادی کرد، دوو کەس لەگەڵی نەبوو. یعنی ئێستا هاتیاڵێ چم شکایەت لە یاخی دەکەم. بەنمونە ئێ وەڵای عەبدولەتیف من سەگێکم هەیە، گونەکەی ئەو سەگەت پێ بگیرێ هیچ لەگەڵ یاخی پێ ناکرێت، تەحەدات دەکەم. ئەزان بۆ باوڕێیان. ئەو کابرایە لە ناو سلێمانی پێی نەکرایە بەراعەتی خۆی لەو هەموو دەسەڵات و پێگەی هەیە. 11 کچ لەگە کوڕ شکایەتیان لێکردە هیچی پێ نەکرا دەرکرایە بە بڕیاری فەرمی لە سلێمانی لە زانکۆ و لە ئەوقاف و خەریک بوون مزگەوتی لێ بستێنەوە ینی لەو دادگایی کە بەخۆی باڵا دەستە هیچ پێ نەکرا دەیە بێتە دادگای بەریتانیا بە هەموو دادگای ملحیدان لەوێ شتی پێ بکرێ ئەخر عەبدوللەتیف ئەو درۆیانەت لە چییە بڵێ هەڵاتیمە بەس پاساوەکەی بەوەی دەبینمەوە دوو هاوڕێ من دەمەوێت بە پەلە ئەوەتان پێ بڵێم ئێمە لێرەین دادگای ئەوروپا بڕوا بکە ئەوەندە criminal زۆر بووە لە بەریتانیاش لە سویدیش بۆ خۆتان دەزان چ ئەوەکەیە تاقەتی هەیە پازە 16 مۆزەف و پۆلیس و محققی خەریکی گەل و گونی عەبدولەتیفی بکە و ئەگەر ئەگەر دامان نەکردیشی عەبدولەتیف بە بەڵگە لەسەری فەرمی زانکۆیە ئی خوێندنی باڵایە ئەی شایەدی لەسەر هەیە یعنی بەڵگەی فەرمی حکومی لەسەری هەیە سەد لە سەتە کە بە دەست و پێ تێدەکەویت ئەوجە لە هەموو ئەوانە گرنگتر کاکە لە ئەوروپای قەزیەی دەستدرێژی سکسی یان جێچەڵی سکسی ئەمە لێرەینە جێچەڵی سکسی پرسیار کەشفکردن ئەوانە تاوانی گەورەن قانونی مخلە بشەرەف وابزانم ئەو قانونە چینە دەوڵەتی وەکو تیرۆرە لە هەموو دنیا منبوزە ینی منبوزە لەبەر ئەو کێشەیەکی گەورەی ژنە لە هەموو دنیاە عەبدولەتیف بە دەست و پێی خۆی ئەگەر تحدای دەکەم ئەگەر مەردی کاکە وەرە لە سوید شکایەت لە من بکە پیاونی عەبدولەتیف وەرە شکایەت لە من بکە بڵێ قادر نادریش بەشدار بوو لەو پرۆسەی باشە خۆ من هەڵمەتی زۆرم کردە سەرت و دەیان شتم کرد وەرە لێرە شکایەت بکە بزانە کو دەگیرێ دوای عەبدولەتیف بە چ حەقێک دەتوانی کورە کاچ خۆ مەڵا هێندێ خەڵک زۆر بە سەقەت لە دادگای ئەوروپا گەیشتە ئێمە ئەمە لە 2011 کەو دەمی criminal ئەوەندە نەبوو چونکە دەرم criminal گەلک زۆر بووە پۆلیس و دادگای ئەوروپا مەجالی نییە کاکە لە سوید من چوینە ناو بە ناوی من شکایەتیان خۆیان چوینە ناو inkomstdeklaration ئەوانەی سویدن بانقی نهێنی من بە ئیمزایان کردیە بە ئیمزاوە گرتم تەقدیمی پۆلیسم کرد ڕەفزم وەگرت بە قوربان ئێستا لە سوید لە بەریتانیا چەند وڵاتانە تەنیا ئەو شتانە دەکرێتن کە زۆر خەتەرە لەسەر ژیانی خەڵک زۆر زۆر خەتەرە تاقەتی ویان هەیە لە گەلوگونی عەبدولەتیف بپێچنەوە ئەوجا گەلوگونەکەشی چێ بە بەڵگە لەسەری تەسفید بووە لە دوسێ دامەزراوەی گەورەی حکومی شایەدی لەسەری هەیە یعنی ئەو خەڵکە بە جێل تێدەگا ئەو کابرایە دەوەڵڵاهی تحدای یەکەم بوێری بچی شکایەت بکە نە جنسیەت هەیە نا یاخی جنسی هەیە یعنی ئەوانەشێ کورکە کە من 2011 کە ئەو دەمی criminal نەبوو لە سوید شکایەتم لە مەحمود سەنگاوی کردە سەد جارە برێم لە کەریم سنجاری کردە جەعفەر ئیمێکی کردە دە 12 کەس بوون عمر فەتاح کردی کەوانە دەیان تاوانیان تاوانی نێودەوڵەتیان کردیە گرتن کوشتن تیرۆری سیاسی ئێ باشە بە بەجدی پۆلیس ڕەفزی دا کاکە پۆلیس بە دوا نەچوو ڕووداو لە کوردستان ڕوویدایە لە کاتێکدا بە پێی یاسای سویدی هەموو هاوڵاتێکی سویدی لە هەر شوێنێک جنسیەت هەبی لە بۆ دادگایی بکرێ ئەوە زۆر ئەنتیگەن ینی ئەو میلەتی بە چ تێدەگەن ئەو هەرێک دێ دوو قسە فڕێ دەدا وەکی دزەک گیرا بوو گۆتی ئەی ڕەقیب کاکشم ئابڕووی چوو هاتێ دەیەوێ بە مەوقف لە بۆمان پیشان دا تۆ لە کوردستان نتوانی بەراعەتی خۆت پیشان بدەی هاتێ ئەوروپا ئەو ئەوروپای ملحیدا یعنی هەندێ شت بە جدی بێزەلەتە کاکی خۆم کاکە ماڵی بارزانی بە هەموو قوتی خۆیان بە هەموو قوتی خۆیان ئەوە پێ ساڵە هەوڵ دەدەن مەکی ئامێد یەک سەعات بگیرێ نەگیرایە نەدرایتە دادگا ئەو ماڵی بارزانە بەو هەموو ملیارها دۆلاری بیسیش چەند شکایەتێکیان لێکردە لە دادگای ئەهلی لە دادگای ئەهلیش یعنی علم مەکی بەڵگەی نییە لەسەر ئەو شکایەتانە بەڵگەشی نییە ینی هیچ شتەکی نییە لەبەر ئەوەی مەسەن بەیەکەکی گۆتیە زۆڵە ئێ کاکە ئەوان ماڵی بارزان هەستان هەویان دەرهینا و هینانە ئەڵمانیا وتیان کاکە زۆڵ نییە چ کرا وەڵا دۆڕای پارەی محامی هەردوو لایان بدە و ئاو ئاو جارش کە نابی لەسەر ئەو کەسەی ئەو قسانە بکردەوە لە ئەهلی یعنی ئەوانە ئەوروپا بە چ تێگەن ئەو وەختی خۆشی پاڤلیش گۆتی کە لەسەر ئەوەی دروست بیتانە. دەنگی ئایەوی دەچمە دادگای لاهاش واز نایەنم هەر یەک کەرەستۆ چمە دادگای لاهای کورە بابە بە قوربان پرەنسیپ بێ دادگای لاها دەبی وڵاتێک ئەمە وەخت خۆی لە ڕێکخراوی چاک هەڵەشی زۆرماندا لۆ قەزیەی ئەنفال ئەنفال بچین لە دادگای لاهای دەبی وڵاتێک بچی پشتگیریت بکە وڵاتێک بە فەرمی هەتا بگاویتە دادگای لاهای دەیان مجریمی گەورە کە بەڵگەی یەکلاکەرەوە لەسەریان هەیە، شاهد هەیە، جنسیەی ئەوروپیان هەیە، شکایەتمان لێکردنە نەگیرانە، دێن قسە لەسەر عەبدوللەتیفێک دەکەن کە گەل و گونی لەو گۆڕەی دیار بوو بەڵگەی لەسەر تاپۆ کرایە. یعنی ئەو میلەتە ئەو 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 لەتیفە فەندی بەچی تێدەگەن؟ بەچی تێگە ینی خەڵکێک دێتن خۆی پێ ڕۆژنامە نووسە ئەڵێ وەڵا چۆ سکاڵا بکە ئەی کاکە دەپرسە سکاڵا لە ئەوروپا چۆنە چۆن نییە چێتان دیت ڕەنجدەر سێ ساڵ و نیوە شکایەتی لە ڕەگەز کەمال و لەو کوڕە کرد لەو ژنە کردیە مانگەکەی کە قەزیەکە تحقیقی دەگەری دەست پێ کردیە لەلعلم کابراگە لە بەلجیکایە 10 ساڵە 100% بەڵگەشی هەیە. دۆسیەکەش بۆ ڕای گشتی. یعنی ئەوانە بە چ تێدەگەن؟ 50 شکایەتم کردیە من دڵنیام 50 شکایەتیش لە من کرا 50 شکایەت بە بەڵگەی ڤیدیۆیی دەنگی کارە ئەو تیر هەوڵە تیرۆرەی لەسەر من کرا و هەوڵێکی تیرۆری یەکێتی چەند برادەرێک دەزانن بە دەنگی مافیاکانەوە دایتمە پۆلیسی سویدی بە دواچوونی زدیان نەکرد دێ خەریکی گەل و گوری عەبدولەتیفی دەبی. ئەم دەرم بە بەڵگە دایکمانە لێرە هەوڵی کوشتن درایە کوشتن سێ چار ساڵ لەمەوە بە کاچ غۆم یعنی بە جدی ما ئەو خەڵکەی ما یان ڕۆژنامە نووسێک جێلە عەبدە لە دووبرێ هەراتی ما دوێنێ گوتی هەر نایم ئەو ڕۆ هەڵات لەو هەمووی دەچی بە مەتاری کەرکوچی هەردە داوەشی لە سلێمانی ڕۆژێک پاشتر هەیە خۆشی پێچایدەوە قسەی مە لەوەدایە هاوڕێیان یعنی خوشکان برایان هەر یەکێک هەڵدەستێتەوە بۆ میللەتە نگبەتە ڕادەبوێری دەیکاتە چ دزی و درۆزنی دەکە بە وەتەنیەت بە خەڵک دەفرۆشی یاوەش عەبدولەتیفی ئابڕووی چوە هاتێ دەیەوێ دەرێ وەڵا لێرە ئابڕ کور کاکا تو لە سلێمانی بەراتت پێ نەدرا هەڵاتی لە مزگەوت دەریان کردی لە زانکۆ دەریان کردی لە ناو کۆمەلگای کوردی ئابڕوو چوە هاتی لە ناو وڵاتی ملحیدان ئەوە بکەی هەندێ شت هەیە نییە یعنی بە جدی ئەو میلەتەی بە چ تێدەگەن ئەنگۆ خەڵک بە چ تێدەگەن لە سەردەمی چات گێپێتێ و ئەو لەمە یعنی بە جدی دنیایەک کاوە بە چات لێدا بڕۆ کاکە بڕۆ لە چات گێپێتێ بدەن بزان چەند کەس لە ئەوروپای شکایەتی سەرکەوتوو بووە کورەگە شکایەت سەرکەوتوو بە هەزار شکایەت لە ئێمەمانە کرایە هەزاران شکایەت لە ئێمە کرایە ئەم پێتان دەڵێن ماڵی بارزانی کەس بە قەدەرەوان بە ملیارەها دۆلاریان لە دەستە ئامادەن ئێ یەک سەعات نەیانتوانێ مەکی بخەنە ژۆرێ یەک سەعات کە کە هەموو تاقەیەکیان تەرخان کردیە وەڵا کاکم خاتیە وەڵا بەخۆی و بە بەڵگە لەسەری ئیسپات بووە بەو هەموو دامەزراوی دەرە وەڵا ئەمش ئەوە دەکەم دوای عەبدولەتیف قسە لەسەر عەبدولەتیف بڕۆن بپرسن کابرایەکی پۆپولاری دیارە و کاریگەریەکە و ڕوتێکی ئەوە هەر بە بیرهینانەوە زۆر کەس بەم دەڵێ ئەوە ڕەوتەکی ئیسلامی نینە کورە بابە ڕەوتەکی ئیسلامی جدان ئەوانە وەکو ئەو کەسایەتی ئاینیانە نین تەوەجهێکی سیاسی تایبەتیان هەیە بە کۆمەڵ دەنگەدەن دەنگەدەن بیر و باوەڕیان جیا لە چاو هەموو ئەوان کە ئەوانە هاوڵاتی نین وەکو باو و باپیرانمان ڕەوتێکی ئیسلامی سیاسین بەس حزب نین ئەگەنە دەنگدانیش دەکەن دەڵێن دەنگ دەدەینە سوڵتەی لە پشت سوڵتە ڕادەست خۆ وەکی مامۆستا عەبدولکەریم مدەڕسی و مەسەلەن مستەفا زەرنی و مەلای گەورە نین تەوەجوهیان لۆ ناو کۆمەڵگا بێ ئەوان ڕای سیاسیان هەیە کاکە لە هەموو بوارە سیاسیەکان من نامەوێت زیاتر کاتتان بگرم بەس ئەوە گاڵتەجاریە کورد هۆی ها لەو لەو ئەوە بکەن هەرستەوە ئەو خەڵکە نییە من تەسف نەدەهاتم بەس تەسف خۆم ڕۆژنامە نووسە دەهاتێ سکاڵای بکە کورە بە شەرەفم گونی ڕەشۆی سەگەکەی منیشت پێ ناگیرێ عەبدولەتیف تەحەدات دەگەم باشە و بێرە بڕۆ شکایەت کە هەرە چەند مانگێک لەم کات گوتی هەم شکایەتم لە قادری کردیە کورە من دەزانم چەند هەڕەشەی کوشتنم لێ کرایە چەند بەڵگەم دایتە پۆلیسی سوید جنسیەم هەیە چالاکوانەکەم لەو وڵاتەی ناسراوم دۆسیەکان نابچتە پێش کابرایەک بای ئەو نوکتەیەتانە بۆ بڵێم بڕوا بکە لە ماڵپەڕێکی کوردی ڕسمی عیب نەبی گەل و گونشی بڵاو کراوە دەیان تۆمەتی لۆ دروست شکایەتی کرد بە 24 سەعاتی ڕەفسیاندایە. ئەوە پۆلیسی ئەوروپای تاقەتی هەیە 200 300 هزار دلار کورە بە ملیۆن پاوەندی دابنێت کۆخۆ نیەوە لێ دووەردەگری و تاقیقی دەوێ بە دواچوونی دەوێ شایدی دەوێ ئیلا ئیلا ئاخری بێ خەریکی بابەتەکی بی ئەو هەتافی ئەو لە ناو وڵاتەکەی خۆی وا دەرەقەتی ڕێسوشی نیاوەتە کارمەندی نییە ئەو هەموو محەقیقەی نییە، ئەو هەموو پۆلیسەی نییە و ڕووداوێک لە کوردستان ڕوویدایە کە بە ملیۆن ئەوە دەبی دا دەیان مەلا چەندین مەلا نەک دەیان مەلا لەسەر یەک لێدوانی فەسڵ کرایە کە گۆتیتی لە ژن بدەن لە ژن ئاوە لە سوید ئەوە کرا لە ئیتالیا لەو ماوانە کرا لە بەڕیتانیا کرا دەی دیفاع لە گەلوگونی عەبدولەتیفی دەکا ئاگاداریانتان دووبارە. نازانم وەڵا لەگە کام کاتە بەرحاڵ هاوڕێیان من هەر دەمەوێ بڵێم گاڵتە بەو میلەتەی مەکەن عەبدولەتیف کابرایەکی قورم ساغی درۆزنی بێ ئیرادە دەرچوو هەموو ڕۆژە درۆیەک دەکا درۆیەکانیشی لێ کەشف دەبی وتی زیرەکی دەست کردە دوای گوتی باندن دوای گوتی موئامەرەکی عالەمی هەیە ئەوقاف لەگەڵمان لە هەر هەموو شاپتڕێن کرایە هەموو قسەکانی درۆ بووە. کابرایەکی شەهوەت بازە. با بە لێمان گەڕێ با بچینە سەر مەلەفی حوسێن گرچاڵی بەڵگە کەتە بەردەست. حوسێن گرچاڵی لێرە پێت دەڵێم بە پەلە داوای لێبوردن لەو ژنە و لە من نەکەی مەلەفی توش دێتەوە گۆڕێ. یعنی کاکی خۆم ئەو کۆمەڵێک لەگەر ئەو پەڕێزم و دەیان مەلا و کە ئێمە قسە لەسەر کاکە بێشەڕەفی هەندە مەلا دەکەین قسەمان لەسەر ئاین نەکردی ئەگە بیکەش ئەگە بم باوەڕێکی ئاتیستم هەبی شەرم ناکەم دێم باسەکەم بەس من دێن کاکە دژی ئەو بێشەڕەفیە دەبین کە ئاینیان کردە بەردەبازێک لە شەهوەت بازی دیدرت و کافری هەمووش نیشانەی ئیفلاسیان دەبیننەوە عەبدوللەتیف باشترین نمونەیە کو دەیەوێ لە پەنای دین لە پەنای دین پاساو و ئەو کارە قێزەوەن و ئەو هەموو درۆیە لە بەر چاوی هەمووتان دەکا ئێستا لۆتان دەرکەوت چەند کابراکی سووک و درۆزنە چۆن ئەو دروشمانەی دەیگوت ئەو هەموو بانگەشەی بەس لەو کەیسەی نەک لە چەندە ئەوێ من نامەوێت کاتتان زیاتر بگرم هاوڕێیان تەواو بەڵام ئەوە بەشێک لەو ڕەمزە ئاینە ئیسلامیانەی نوێن کە تەوری کە فکرەکانیان بڕوا بکەن لە ناو کۆمەڵگای ئیسلامی کوردی نیە ئەمە کاکە باو باپیرانی مە 1400 ساڵە لە ناو دینی ئیسلامیدانە نمونەی هەرە جوانی میهرەبانیان بڵاو کردەوە کاکە مامۆستا عەبدولکەریمی مدەڕس ئەو زاتە گەورە هەموو کوڕەکانی شوعی بوون هیچ پێکدا دانیش نەبوو 50 و شێستەکان هەموو خەڵک چەپ و شوعی بوو هەموو خەڵکی کۆمەڵگای ئیسلام هەمووشی ئیسلام بوو ئەو ژەهر و ئەو عەقڵیەتە هەموو ئەو ڕەوتانە هینایتیان لە پەنای هەندێ تەعریبی کۆ باسم کرد بەیان یعنی وشەی خودایان تەرک کردیە کردیان هەمویان تەعریب کردیە هەموو شەکانی ئەڵێ خودا نەما ئێستا بە ناوی خوای گەورە و میهرەبان نەما هەمووی بۆ عەرەبی ناوی مناڵانمان ئەومان ئەوانە هاتوونە بەس لە بۆ ئەوەی کۆمەڵگای کوردی فاسد کەن لە پەنای هەندێش مسیاریا هینا متعیان هینا شەهوەتیان هینا کەوان هیچ لە کۆمەڵگای کوردی مە نەبوو هاوڕێیان بارحاڵ تەحەدای عەبدولەتیف بکەن تەحەدا عەبدولەتیف وەرە لە سوید شکایەت لە من بکە بەس ئەگەر بێ سوید ئەم شکایەت لێ یەکەم باشە کە کوو کابرایەکی وەکو تو ئەو هەموو جێچەر سکسیت کردیە سوید بوار دەدا ڤیزەت بداتێ بەس ڤیزا کە کەسمان نازانێت هاوڕێیان لە چتەنێ وەڵ لە ڤیزەی شنگڵەکەی ببورە ڤیزەکەی ئەگەر بێتە بەریتانیای دۆمینیکای هەیە چرا بە پەلە پەل هاتیە کاتە چ.